بەڵێ بەڕێزان سەبارەت بە پرسی هەوڵەکان بۆ پێکهێنانی حکوومەتی نوێی عێراق و و ئەو ڕەوشە ئاڵۆزەی کە هەیە لە نێو سیاسەتی عێراقدا لە نێو ناوخۆی عێراقدا سەبارەت بە پێکهێنانی حکوومەتی نوێی عێراق گفتوگۆ لەگەڵ بەڕێز عوسمان کاروانی کارگێڕی ئەنجومەنی جێبەجێکاری یەکگرتووی ئیسلامی کوردستان دەکەم کە بەڕێزیان لە سلێمانییەوە لەگەڵمان دەبێت. سڵاوت لێبێت کاک عوسمان. چوارچێوەی هەماهەنگی بڕیارە لە 24 سەعاتی داهاتوودا پۆستی سەرۆک وەزیران یەکلایی بکەنەوە. ئەگەر ئەمە یەکلایی بکرێتەوە یانی وردە وردە نزیک دەبێتەوە لە پێکهێنانی حکوومەتی عێراقی یاخود سەدر بەمە ڕازی دەبێت چ ڕوودەدا لە عێراق؟ بەناوی خوای بەخشندەی میهرەبان. ئەڵبەتە بارودۆخی عێراق بە شێوازێکی گشتی بارودۆخێکی ئاڵۆزە، لەبەرئەوەی چونکە سەدرییەکان ئەوە بۆ ماوەی یەک مانگ دەچێ 73 پەرلەمانتار دەستیان لە کار کێشاوەتەوە، بەڵام لە ڕۆژی هەینیدا سەدر بە سەرجەم هێز و لایەنە سیاسییەکانی عێراقی وت وتی شەقام و گەلی عێراقی لەگەڵ منایە، پەرلەمان بەدەستی ئێوەوەیە، حکومەت بەدەستی ئێوەیە، بەس گەل لەگەڵ مندایە. و لەو لایشەوانە نزیکی سی 40 هەزار چەکداری هەیە کە بەڕاستی ئەمە ئەتوانی بڵێی بارودۆخێکی نائاساییە و هەروا ئاسان نییە و بە ئاسانی ناتواندرێت تێپەڕێندرێت و لە نێوان جەماعەت و گروپی هەماهەنگیشدا هەر خۆیان لەناو خۆیاندا بەڕاستی خیلافاتێکی زۆر زۆریان هەیە لەسەر مەوزوعی پۆستی سەرۆکی ئەنجومەنی وەزیران کە کێ بێت لەناو خۆیاندا ڕێک ناکەون، کەواتە ئەمەشمان دەتوانن یەکلایی ڕوونە بکەنەوە لە سبەی؟ لە هەڵبژاردنەکانی پێشووتردا من پێم وایە یەکلاکردنەوە هەروا بە ئاسانی ئاسان نییە، چونکە پێشوەخت ئەبێ پۆستی سەرۆک کۆمار یەکلا بکرێتەوە، باشە. هەتاوەکو پۆستی سەرۆک کۆمار یەکلا نەکرێتەوانێ و دەنگدانی لەسەر نەکرێت و جێگری دووەمی پەرلەمان یا جێگری یەکەمی پەرلەمان هەڵنەبژێردرێت، هێشتا ناکرێت لەوەی کە ئێستا دەست قسە لەسەر ئەوە بکرێت، ئەگەر بشکرێت ئەبێ هەڵبگیرێت بۆ دوای پۆستی سەرۆک کۆمار، پۆستی سەرۆک کۆماریش ئەوەیە خۆمان ئەبینین کە یەکێتی و پارتی بەداخەوە کە نەیانتوانیوە ئەم پۆستە یەکلا بکەنەوانێ و سەلماندیان لەوەی کە وەکو حیزب لە بەغدان بۆ کورد لە بەغدا نین بە ناوی کوردەوە لە بەغدان، بەڵام بەداخەوە یەکێتی و پارتی بەڕاستی لەم مەوزوعەدا سەلماندیان کە بۆ کوردی ناکەن، ئەمە جێگەی ئەسەفە، چونکە لە دوای ئەنفال و کیمیاباران و کۆڕەو و هەموو ئەو بەدبەختیانەی کە بەسەر گەلی کوردستاندا هاتووە، باشە ئەگەر عەیبەیە تێبینی بکرێ بۆ ئەوانیش هێزە هەردوو کوردیەکان حزب بە تایبەتی خاوەنی هەردوو حزبی زۆرترین حوکمڕان کە نوێنەرن لە ئێستا بەغدا. هێزە عەرەبیەکان داوایان لێ بکەن کاکە تکایە خۆتان یەکلاکەنەوە. ئەی سەبارەت بەوەی چی کە بەڵێ. هەردوو حزب خاوەنی زۆرترین نوێنەرن لە بەغدا؟ خاوەنی زۆرترین نوێنەرن لە بەغدا لەسەر ئەوەی کە باسەکەم لەوەیە ئەمانە کاتێ ئەگەر لە بەغدان ڕاستە خاوەنی زۆرترین نوێنەرن بەڵام ئەو نوێنەرایەتی کە هەیانە ئەو پۆست و پلە باڵایانەی کە لە هەرێمی کوردستانە کاریگەری هەیە لەسەر باش. ئەو نوێنەرانەی کە بنیاتیان ناوە ئەگەر سەرنج بدەی پارتی دیموکراتی کوردستان لەم دیو دێگەڵە ئەو نوێنەرایەتیەی نیە، یەکێتی نیشتمانی کوردستان لەو دیو دێگەڵە ئەو نوێنەرایەتیەی نیە، یەعنی لەم دوو دێگەڵە و لەو دوو دێگەڵە هەر یەکە لە مەوقعی جوگرافی خۆیانا بەڕاستی لەو شوێنانەدا کە دەسەڵاتدارن و حوکمڕانن باشە کەواتە توانیویانە لێرە کاندیدەکانیان پرسیارێکی دیکە پاڵپشتی دێتە لێ بکەن پێشێ و پێت وایە پارتی و کاندیدەکانیان یەکێتی دەربچن لە ئەمەش نێوان بەڵگەیە لەسەر خۆیاندا ئەوەی کە ڕەگ و لەسەر ڕیشەکە پۆستی سەرۆک بەقوەت نیە. کۆمار ڕێک نەکەون؟ تێنەگەیشتم لە پرسیارەکەت دەڵێم ببورە. هەر لە سەبارەت بەم قسەی تۆ پرسێک هاتە پێشێ، پێت وایە پارتی و یەکێتی لە نێوان خۆیاندا لەسەر پۆستی سەرۆک کۆمار ڕێک نەکەون؟ ماین کاندیدێکی هاوبەشیان نەبێت؟ وەڵایی پارتی و یەکێتی پارتی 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 و یەکێتی هەتاوەکو ئەم دەقەیە کە بەیەکەوە قسە ئەکەین هەتاوەکو ئێستا ڕێک ناکەوت ڕێک نەکەوتوون و من قەناعەتم وایە لەوەی کە لە زۆر لەسەر زۆر شت پارتی و یەکێتی ڕێک کەوتوون لەسەر ئەوەی کە ڕێک نەکەون ڕێککەوتوون کە ڕێکنەکەون لەسەر شتەکان. یەعنی باسەکە باسی بارودۆخی داراییە، باسی پۆگە پۆست و پێگەی حیزبییە، باسی ئەوەیە کە چۆن پەیوەندییەکانی خۆیان لەگەڵ وڵاتانی ئیقلیمی، لەگەڵ وڵاتە زلهێزەکان، لەگەڵ ئەمانەدا بەهێز بکەن. باس لە بەرژەوەندییە حیزبییەکانی خۆیانە. ئەگەر باس باسی بەرژەوەندی گەلی کوردستان بوایە، باس لە نەتەوەی کورد بوایە ئەبوایە کورد وەکو نەتەوە لە بەغدا بوایە نەک وەکو حیزب بەڵام بەداخەوە پارتی و یەکەتی هەموو خەونەکانی گەلی کوردیان نایە چاڵ و پێشیان سەلماندین کە ئێمە وەکو حیزب لە بەغداین نەک وەکو نەتەوە بۆیە لەسەر پۆستی سەرۆک کۆمار دەبینین کە چۆن خەریکی مەچەک شکاندنی یەکترن دابەش بوون بە لەنێوان هێز و لایەنە. عەرەبیەکاندا، حەتتا دابەش بوون لە نێوان وڵاتە ئیقلیمیەکاندا، حەتتا باشە دابەش تۆ بوون لە پێت نێوان وایە وڵاتە پارتی و یەکێتی زلهێزەکاندا. چی بکەن بۆ ئەمەش ئەوەی وای ڕێککەون کردووە لەسەر پۆستی سەرۆک بەرژەوەندیەکانی کۆمار؟ گەلی کورد بۆتە پێشنیاری قوربانی بەرژەوەندیەکانی باشە یەکێتی و پارتی. پێشنیاری تۆ چیە سەبارەت بە پارتی و یەکێتی بۆ یانی ڕێککەوتن لەسەر کاندیدێکی هاوبەش یاخود تۆ چۆنت پێ باشە پێشنیاری تۆ چیە؟ لەسەر چ بنەمایەکیش بێت جا ئەمە؟ پارتی و یەکێتی لەم کوردستانەدا لە ڕابردوودا هەتاوەکو ئێستا گوێیان لەم هەموو هێزە ئۆپۆزسیۆنە نەگرت، گوێیان لەو هەموو خەڵکە ڕۆشنبیرە نەگرت، گوێیان لەو هەموو دڵسۆزانەی گەل و خاک نەگرت، گوێیان لە ئەساتیزەی جامیعە و ڕۆشنبیر و خوێنەوار و ڕۆژنامەنووس و هەموو ئەم خەڵکەی هەرێمی کوردستان نەگرت، ئێستا پارتی و یەکێتی دێن گوێ لە پێشنیارێکی ئێمە ئەگرن، ئەگەر گوێیان لە پێشنیارەکانی ئێمە بگرتایە لە ڕابردووا، ئێمە پێمان وتن وەکو حیزب مەچنە بەغدا، وەکو نەتەوە بچنە بەغدا، وەکو گەلی کورد بچنە بەغدا، لە هەرێمی کوردستاندا کێشەکان یەکلا بکەنەوە. کاتێ پارتی و یەکێتی لە هەڵبژاردنەکانی پێشووتردا کە ئێمەیان تۆمەتبار ئەکرد لەوەی کە ئێمە لە لیستی هاوبەشی کوردستانیانین، بارەگایان ئەسوتاندین و سەرکردەیان شەهید ئەکردین، ئێستە خۆیان دێن باشە. لە ناو هێز و لایەنە عێراقیەکاندا خۆیان دابەش بوون، یەعنی باشە هەموو ئەو کاک عوسمان شتانەی کە ئەمە بە نسبەت بۆ هەرێمی خەڵک کوردستان حەرامە عێراقیش بۆ خەڵک ئەمە حەرامە بۆ ئەوان نزیکەی حەڵاڵە. هەشت مانگ زیاترە یانی دوای ئەوەی کە هەڵبژاردن کراوە نۆ مانگە نزیکەی نۆ مانگە تا ئێستا لایەنە شیعەکان لەنێو خۆیاندا ڕێک نەکەوتوون، یانی مەسەلەکە ئەوانیش بیروبۆچوونی حیزبی و ئەو شێوازانەیان هەیە، یانی بۆچی ڕێک ناکەون؟ هەر ئەوە نییە با بڵێین لێرە لە هەرێمی کوردستان ئەوەی کە تۆ باسی دەکەی پارتی و بە یەکێتی، ئەی لایەنە دڵنیاییەوە، شیعەکان بە بۆ ڕێک دڵنیاییەوە ناکەون؟ بارودۆخی یانی کەسێکی عێراق، تێدا نییە ڕێک بکەوێ لە نێویاندا؟ بە دڵنیاییەوە بارودۆخی بارودۆخی عێراق بارودۆخێکی لەگەڵوەشاوە. بارودۆخی عێراق خۆ من من کاتێک کە باسی لایەنە کوردیەکان ئەکەم و نەبێ بڵێم وەسفی بارودۆخی عێراق بکەم بارودۆخی عێراق ئەوەتا هێزەکانی هەماهەنگی ئێستا بەیەکەوە لە ناو خۆیاندا نانکرێ بەیەکەوە عێراق شەڕە لەسەر مەرجەعیات شەڕە لەسەر تەدەخولاتی ئیقلیمی شەڕە لەسەر دەستێوەردانی نێودەوڵەتی حیزب و لایەنە سیاسی عێراقیەکانیش ئیشیان نەکردووە بۆ عێراق ئیشیان کردووە بۆ پێگەی حیزبی خۆیان بۆ بنەماڵەکانی خۆیان بۆ سەرکردەکانی خۆیان، بۆ خانەوادەکانی خۆیان، بە شێوازێکی گشتی ئەتوانم بڵێم دابەشکردنی ڕۆڵ لە نێوان هێز و لایەنە سیاسییەکانی عێراقیشدا لەسەر ئەساسی پارێزگاری کردن لە بەرژەوەندیە گشتیەکانی گەلی عێراق نەبووە، بەڵکو لەسەر ئەساسی پارێزگاری کردن بووە لە بەرژەوەندیە تایبەتیەکانی خۆیاندا، ئەگینا ئەو هەموو داهاتەی کە لە عێراقدا هەیە، ئەو هەموو سەروەت و سامانەی کە لە عێراقدا هەیە، گەلانی عێراق شایانی ئەم ژیانە نین کە ئێستا لەلایەن ئەم هێز و حوکمڕانە شکست خواردووانەوە کە بەسەریاندا سەپێندراوە. باشە گەر سبەینێ چوارچێوەی هەماهەنگی کاندیدی خۆیان دیاری کرد ڕۆڵی سەدر چی دەبێت؟ ئەوە ئەبێت چاوە ئەبێت چاوەڕوان بکەین لەوەی کە بۆ ڕژان بۆ ڕۆژانی داهاتوو کارداوانەوەکانی سەدر لە شەقامدا بەرامبەر بە ئەم حکوومەتەی کە ئێستا هەیە چۆن دەبێت خۆ ئەگەر چوارچێوەی هەماهەنگی نەتوانێ بگاتە ڕێکەوتنێک لە بەینی خۆیاندا حکوومەتێکی نوێ دروست نەکرێت لە ئاستی عێراقدا ئەو بە دڵنیایەوە بۆ هەڵبژاردنەکانی عێراق پێگەی ئەمانە زۆر لە ئێستا لاوازتر ئەبێت حەتتا ئەگەر کازمیش بمێنێتەوانێ ئەمان نەتوانن خۆیان کاندیدێکی هاوبەشی خۆیان بنیات بنێن دروست بکەن ڕێک بکەون نەکەون لەسەری ئەوە بە دڵنیاییەوە لە داهاتوودا پێگەی سەدرییەکان زۆر بەهێزتر دەبێت لەوەی کە ئێستە هەیانە بەڵام لە حاڵەتێکیشدا ئەگەر ڕێکیش بکەون ئەم حکومەتە دروست بکرێت ئەم کاتە ئەم حکومەتە لە دەرەوەی گەورەترین کوتلەی پەڕلەمانییە کە سەدرییەکانە، ئایا کاردانەوەی سەدرییەکان لە داهاتوودا بەرامبەر بەم حکومەتە چی دەبێت؟ تەدەخولاتی ئیقلیمی چی دەبێت؟ وڵاتە زلهێزەکانی ناوچەکە چۆن سەیری دەکەن؟ هەموو ئەمانە تەحەکوم دەکات لەسەر وەکو بڵێی چارەنووسی داهاتووی ئەو حکومەتەی کە لە عێراقدا دروست دەکرێت. بەڕێز عوسمان کاروانی کارگێڕی ئەنجومەنی جێبەجێکاری یەکگرتووی ئیسلامی کوردستان لە سلێمانیەوە لەگەڵمان بووی زۆر سوپاس بۆ تۆ کاک عوسمان ماندوومان کردیت.